بەنای خۆی گەورە و میرەبان سڵاوتە لەبێ خۆشەویستان. گەشتی ئەمڕۆمان بۆ گەشتێکی شاخەوانیە بۆ تاگەی قادراوە لە دۆڵی شەهیدان لە گوندی سونێ لە شاری قەڵازێ. گەشتیم شاخەوانیەشمانم جارەشانە لەگەڵ گروپی شاخڕەوی ڕاپەڕینە شتان بەخوای گەورە گەگەشتین شوێنی مەبەست ڤیدیۆ و وێنە و ئەم شتانەی تایبەتمانە بێت وەتەنیا لەگەڵ ما بمێنەوانێ و سەبسکرایبی چەناڵەکەی منشتان بنێتیە بۆ هەموو جارێک. پێش هەموو شتێ دەست پێک. غير تابعي قادراوة سڵاوتان لەبێ خۆشەویستان، هیوادارم باش بن لەگەڵ گەشتەکانمان. طبعا لە گوندی سونێەوە کە نزیکن لەسەر حدودی ئێران سڵاوێکی تایبەتتان لەبێت، تایبەت دەستەکەین بە دەستپێکی گەشتەکەمان لەگەڵ گروپی شاخڕەوی ڕاپەڕین سەرپەرشتی نەسادین و ڕێبەری گەشت کە لێرە ئامادەیە خەڵکی ناوچەیە. کەمکەم لەگەڵمان بمێنەوە ئینشاءڵڵا ڤیدیۆ بەردەوام بێت و سەبسکرایبی چەناڵەکەتان بیر نەچێ. دیمەن لە ئێمە و بینەری لێەوە تا دەگەینە شوێنی مەبەست و جارێ لێرە ستۆپێکی پێەکە بوو لەگەڵمان بمێنەوە. ئەمەش نۆڕینگەی کاک عەلی. بەردەوامەوەی کەوتمان یەک خاڵی تر هەیە کە زۆر گرنگە با ژینگەی ناوچەکە پارێزین. پێم هات کاتێکی وێرە هاتووین ژینگەی ناوچەکەمان پاناستووە بە بەردەوامی ئەو خواردنە یان ئەو بسڵە ئاوەی کە پێێتە کە بەتاڵێکی چۆن بەپڕیە ناوداوەش بە بەتاڵکەرە ناو کۆڵەکەتەوە ژینگەی ناوچەکەش بپارێزن دەستخۆشیتان لێکرد دووبارە. سپاس بۆ هاتندان ئینشاڵڵا بە هیواوەی گەشتێکی خۆش بێ و چێژ نەبێ بۆتان. بەرنامەکەیە هاوڕێ سڵاو لەبێ. حەزی ناکرد بەشداریەوە گەشتە بکەیت و ئێدێ ئەڵڵەدی پێشڕێیمانەکەن یعنی چیتە پێشی گروپەکەەوە یاڵەدی نە ئاوە یاڵە سڵاو لە مناڵانی بەڕێز. جماعة شاطو وي جاهادي من جوانا قازو دارو بردو امشتانو يو بس قال ما منه ولا كره
ای وەرە من مشکیلەی زۆرم هەیە بۆ باس دەکەم خۆشەویستان سا حاليان کاتی ئامادەکردنی نان و شتانەیە هابێنن هەمووی مەشغوڵە طبعا نییە برسێتی بەشێکە لە گەشتەکە ئەمە گوڵگەشتی پێوەتێ ئەگاکە شادە حالە خەریکی ئاگەرکردنەوەیە بۆ ئەوەی تر ئەمە وەردەوەدا خارجی نان حاز دەکردین لەگەڵ بێنەوە تا کۆتایی ڤیدیۆ ئەکەم لەگەڵ بێنەوە ئێرە ڕێزیام ژینگەیە بگرن نگە ژینگە ماڵی هەمووانەوە پێویستەکە هەمومان ڕێزی لەبرن ئێرەوە بەخوا جەرەتان سەر ماڵەوە خوا جەرە یارواری هەم بلاتان بێ دیمەن ما بێ دیمان تا بۆ گوازمانێ خوا لەگەڵ جماعة اي بفرا بيع وناخذ بشفوة قلبو شاد خواردنا ما شاء الله من شادو شاكي يا جماعة ما سوايا ما سوايا أرى والله وين زوج زخمة